تێگەیشتن لەو هێزەی ئەردۆغان کە دەتوانێت لە یەکدا لە سووریەوە تا لیبیا لە ڕۆژهەڵاتی دەریای سپی تا قەفقاسیا و هەرێمی قەرەباخ تەنانەت لە بەرامبەر زلهێزێکی وەک رووسیاش بوەستێ ئاسان نییە و سەرگێشتکەرێرە. دەوڵەتی تورکیا لە ئێستادا لە سێ لاوە واتە ئابووری یاسایی و سیاسەتی دەرەوەدا بە تەواوەتی تێکشکاوە. بەڵام سەرباری ئەوەش نهێنیەک لە پشت سیاسەتی دەرەوەی ئەردۆغان و ئاستەنگی سازکردن لە بەرامبەر هێزگەلێکی وەک رووسیا، وڵاتانی عەرەبی، هەروەک لە لیبیا دەیبین و هەروەها لە بەرامبەر ئەوروپادا خۆی هەشارداوە. هەر کەس نایهەوێ ئەو پرسیارە بکات کە داخۆ ئەو نهێنیانە چی بۆ لەبەر ئەوەی بەڕاستی وەڵامەکان ئاسان نین. چەند مانگێک منیش ئەو پرسیارە لە خۆم دەکەم، لۆژیکی نییە دەوڵەتێک کە ئابووری و سیاسەتی دەرەوەی ئیفلاسی کردبێ، هاوڵاتیانی لە ئاستی جیهاندا لە پلەی دووەمی هەژاری دابن کەچی بتوانی گێدساڵ بە نیوە یەک لەسەر سەی جیهان بکات. ئەگر وەڵامی ئەو پرسیارانە نەدەینەوە، ئەوە ناتوانین لە جیۆپۆلیتیکی سەدەی نوێ و سیاسەتی زلهێزەکان تەنانەت دوای هاتنی جۆی بایدنیش بگەین، تەنانەت ناتوانین لەو گەمە هەرێمی و لۆکالیانە بگەین کە ئێستا دەوڵەتی تورکیا و رووسیا لە ناوچەیەکی وەک عین عیسا لە باکووری سووریا ئەنجامی دەدەن. لەو بەشەدا هەوڵ ئەدەین کلیلی ئەو نهێنیانە بدۆزینەوە و دەرگای ژوورە شاراوەکان بکەینەوە. بەر لە هەر شتێک دەبێت ئەوە بزانین کە تورکیا دەوڵەتێکی ئاسایی نییە. نائاسایی بوونی تورکیا چەندین تەوەرەی جیاواز لەخۆ دەگرێت کە لێرەدا باسی یەکێکیان دەکەین، ئەویش پەیوەندیەکانی ئانکارا لەگەڵ هێزە دەرەکیەکان و هاوپەیمانیەکانیەتی. ئەگەر چی تورکیا لەسەر کاغەز ئەندامی کارای ناتۆ و هێزی دووەمینە لەلایەکی دیکە بەر ئەندامی یەکێتی ئەوروپایە، بەڵام کۆڵەکەکانی سیاسەتی دەرەوە بە تەنیا لایەنی ڕەسمی و یاساییان نییە لە تورکیادا، بەڵکو لە ناتۆ و ئەوروپا زیاتر هێزێکی دیکە بە شێوەیەکی دوور لە ڕسمیات و یاسا و شەفافیەت پشتگیری سیاسەتی دەرەوەی تورکیا دەکات و ئەنکارای کردۆتە گاردیانێک دژ بە هەندێک لایەن بەکاریان دێنێ. بۆیە ئاستەمە بتوانین لەسەر بنچینەی پەیوەندی ڕەسمیەکان و دۆکیمنت و شەفافیەت سیاسەتی دەرەوەی تورکیا و پەیوەندی لەگەڵ کێشمەکێشەکانی تایبەت بە جیۆسیاسی و ناکۆکی نێوان هێزەکان هەڵسەنگێنین. ئەو یەکە لەوەدا دەبینین کە هیچ کامێک لە نوێنەرانی زلهێزەکان کە بە شێوەی ڕەسمی و یاسایی خۆیان لە باڵیۆزخانەکانی ئەوان لە ئەنقەرەدا دەبینەوە بە تەنیا باڵیۆز و دیپلۆمات نین. ڕۆژنامەنووسی ناسراوی تورکیا مورادیەتکین لە دوو پەرتووکی دوایی خۆیدا کە من یەکێکیانم بە ناوی تورکیا جاسووس شێفلەرنن ستاژێری گیبی خوێندەوە. بەڕاستی پەرتووکەکە زۆر سەرنجڕاکێش بوو و ناوبرا و زۆر بە بەڵگە و بە دۆکیمنتەوە باس لەوە دەکات کە زۆربەی زۆری باڵیۆزخانەی وڵاتە زلهێزەکان لە ئەنقەرە و زۆربەی زۆری دیپلۆماتەکان لە ڕاستیدا ئەوان دیپلۆمات نین، ئەو شوێنانە باڵیۆزخانەش نین، بەڵکو لە ژێرناوی دیپلۆمات و باڵیۆزخانە وڵاتانی زلهێز کەسانی خۆیان لە ئەنقەرە ڕاهێنان پێدەکەن و فێری جاسووسیان دەکەن. هەر بۆیە دوای ئەوەی کە کارەکانیان تەواو دەبێت ئەو کەسانە وەکو جاسووس، وەکو سەرۆک و شێفی دەزای جاسووسی ئەو وڵاتانە تەعین دەکەن. با بە کورتی سەیری پرۆفایلی کۆمەڵێک لەو باڵیۆزانەی وڵاتە زلهێزەکان بکەین لە تورکیا دوای ئەوە ئەگەڕێمەوە لاتان بۆ شیکردنەوەی زیاتر. جینا هاسپل لە ساڵانی نێوان 1990 تا 2001 وە کارمەندی قۆنسڵخانەی ئەمریکا لە ئەنقەرە خۆی نمایش دەکرد و دەستێکی جددی هەبوو بۆ ڕێخستنی هاریکاری نێوان دەستگای جاسووسی CIA، موساد و ئیستیخباراتی یۆنان بە مەبەستی دەستگیرکردنی ئۆجەلان و گەڕانەوەی بۆ تورکیا. لە دوای تەواوبوونی کارەکەی ناوبراو بووە سەرۆکی CIA ئەمریکا و تاکو ئێستا لەم پۆستە بەردەوامە. برنارد ئێمی باڵیۆزی پێشووی فەڕەنسا لە ئەنقەرە دوای تەوابوونی کارەکەی کرایە سەرۆکی DGSE واتە بەڕێوەبەرایەتی گشتی ئاسایشی دەرەوەی فەڕەنسا کە دەستگایەکی ئیستیخباراتیە.
ديمتري بيسكوف تركولوج زماني تركي باش تزانيو لسالاني نيوان 1990 تا 1994 كارداري اوفيسي باليوس خاني سوفيت روسيا بوا استا غوتابيجي فلاديمير بوتينا. مبستي سركي امبابا تمن ريتشارد موري سروكي دزغاي استخباراتي استاي بريتانيايا كلا سالي 2014 باليوزي بريتانيا ولا انقرو استاش سروكي دزغاي MI6. ريتشارد مور چيا؟ ريتشارد مور لسالي 1963 لولاتي ليبيا لدايق بوا باوكي افسري استخباراتي بريتانيا بوا لليبيا دواي باركي جاسوسي چوتا سوفيت. ريتشارد مور تمني منالي لروسيا براي كردوو پاشان لزانكوي اوكسفورد زانستي فلسفة سياسة آبوري خويندوا. لسالاني نيوان 1990 تا 2007 وك ديبلومات لولاتاني باكستان، اندونيزيا، فيتنام و تركيا كاري انجام داوا. سالي 2014 دبيتا قنصلي بريتانيا لتركيا. ريتشارد زماني تركي باش دزانيتو تا اوكاتي لتركيا بوا بزماني اولاتا قصي بوميديا كان كردوا. ريتشارد مور لسرتاي سالي 2020 كرايا سروشي MI6 واتا جهازي استخباراتي بريتاني. مور لجهان دا بسيامين كسي گرينج لبواري استخباراتي دا دجمير درو پيوانديكي زور نزيكي بسروكي استاي تركيا رجب طيب اردوغانو هيا. مور لكاتي كودتا سر نكوتوكي پازده حزيراني سالي 2016 دا يكمو تاقا ديپلومات بوا كالدواني بو ميديا كان داوا. بشيوهي كي تاوروان نكراو بو ديپلوماتيك لكا جمير نزيكا كاني دواي كودتاكا بآماجا کردن بو گروپي فتح الله گولان گوتي فتو لپش. مور هاندرو لانگريكي بهزي تيپي فوتبولي تركي بشكتاشا كلالان سليمان سيبا سروكاتي دكري هر بو لميديا كان دا دبيندرا لكاتي هر ياريكي بشكتاش دا آلاي تيپكا بسر ديواري قنصلخاني بريتانيا هل دواسرا. سروكي تيمكا واتا سليمان سيبا لسالاني نيوان 1984 تا 2000 كارمندكي كاري دزگاي ميت بوا. اوي ليردا دردكويت سردم سروكي دزگا استخباراتي كاني ولاتاني زلهز كبر لبرز كردنوي بلو پايان سرطا ستاجيان لتركيا بوكراو انقرا شويني فير كردنو راهنانيان بوا. اگر سيري زموزولو پايواندي كاني نيوان ريتشارد مور رجب طيب اردوغان ولودمير زيلينسكي سروكي استاي اوكرانيا فايز السرازي سروكي حكومتي جرابلسي نزيك لإخوان بكين تابلو كمان بون ترد بيتوا بلا بو اوينه كوينه ناو تيوري كومبلو غلاكوما ناتسار انگريمانا كان من با ارگومنتو زانياري درست بسراز بكينوا انزا اناليزي موتيفاكاني او لاينانا دكين ركبري وكشي نيوان بريطانيا وروسيا لإستادا دريش كراوي تندين قناغي مجوية كاليردا نتواني باسي بكين بداخل وقت مانيا اوه گرنگ بريطانيا لأمريكا زور زياتر آستنگي بو فلهاوشنکان يو روسيا دنيتوا كال گرنگ ترينيان تايبتا با كشي اوكرانيا وخري کردن روسيا با كشنا وخوية كانيو ريگا گرتني لفلهاوشتني بو آوه گرمكان وات دریای سپی ناوراست. لدوازده اکتبری او سالی وات 2020 روزنامه میرور آف دی ویک با قلم اولیفیا کریلین راپورتی که لسر سردان نهنیکی سروکی اوکرانیا ولودیمیر زلینسکی و کوبونوی لگل هر دو دزگاه استخبارات و زنیاری بیتانیا وات MI6 و SIS بلاو کرده. لراپورتی که دانا او براوتی جاری یکمه سروكي دولتك سروكي ولاتك لك او دو دزگايا كوده بيتوا بيگومان سرنز راكيشة چونك سروكي دولت وكو دابو نريد كسرداني ولاتك ناشي بسي لغل دزگايا كي استخباراتي كوب بيتوا ده بي لغل سروك دولت كوب بيتوا سنزيگاي سرنزا هر دوای کوبونه وکه زیلینسکی سردانی ترکیه کردو لهمان روزیش دا ریچارد موری سروکی دزگای حوالگیری بریتانیا بخشکی چو ترکیه و دور لطاوی کامراکان سردانی کشکی سروک کماری کرد لترکیه. میدیکانی ترکیهش دوای اواباسیان لوکر که زیلینسکی با عشق راو موریش به نهینی تاویان با اردوغان کودوا. هر او کاتبو ترکیه با عشق را
دستی وردایا شەڕی قەرەباخ و جیهادیا چەچەنیەکانی لە سووریا و ئەگواستنەوە بۆ ئەزەربایجان. ئەو کاتەوە بەبیرندێ وەزیری دەرەوەی مۆسکۆ لاڤرۆڤ لە پەیامێکیدا بە شێوەیەکی تەنزە ئامێزانە وتی لەگەڵ هاوپیشەکەم مەولود چاوشئۆغڵو وەزیری دەرەوەی تورکیا کۆبوونەوە و سەرخۆشیم لێ کردووە. مەبەستی لەو سەرخۆشیەدا ئەوە بوو کە چەند جیهادیەک ئەو کاتە لە ناوچەی قەرەباخ بە دەستی ئەرمێنیەکان کوژرابوون. جێگای سەرنجە هەر لە دوای ئەو دیدارە یانیش لەو دیدارە بەدواوە ئیتر لە نێوان ئانکارا و کیف پەیمانێک مۆر کرا بۆ فرۆشتن و هاوکاریکردنی هەردوو وڵات سەبارەت بە چەکی پێشکەوتوو بە تایبەتی فڕۆکەی بێفڕۆکەوان کە ئەو کاتە تورکیا توانی بووی فڕۆکە بێفڕۆکەوانەکانی جاری یەکەم لە بەرامبەر دەوڵەتێکی وەکو ئەرمێنیا کە چەکی بەرگری ئاسمانی رووسی هەیە تاقیب کاتەوە و ئەو کاتە سەلمێندرا کە فڕۆکەی بێفڕۆکەوانی تورکیا ئەتوانێ لە بەرامبەر چەکی دژە ئاسمانی و یانیش بەرگری ئاسمانی رووسیا سەرکەوتن بەدەست بێنی ئەوەش لە شەڕی نێوان ئەزەربایجان و ئەرمینیا لە قەرەباخ تاقیب کرایەوە. پەیمانەکەی نێوان ئەردۆغان و زیلینسکی وا پێ ئەچێ بە نێوبژیوانی ریچارد مور ئەو کاتە ئیمزا کرا و هەتا وەکو ئێستاش بەردەوامە. دوای ئەوەی زانرا کە ئەزەربایجان بە ڕێگای یابۆیانیش لە ڕێگەی ئامرازی فڕۆکەی بێفڕۆکەوانی پێشکەوتووی تورکیا درۆن کە کۆمپانیای بایراقدار سازیان دەکات دەتوانێت پێشڕەوی مەترسیدار بکات و ئەتوانێت تەنانەت بگاتە ئێریڤانی پایتەختیش. لۆبی ئەرمەنی جموجۆڵێکی زۆر بەهێزی کرد لە ئەوروپا، لە ئەمریکا، لە کەنەدا و لە وڵاتانی دیکەش و داوایان لەو وڵاتانە کرد بە تایبەتی بریتانیا، نەمسا، ئیتالیا و کەنەدا کە کەلوپەل بۆ بە مەبەستی سازکردنی فڕۆکەی بێفڕۆکەوان بە تورکیا نەفرۆشن. زۆربەی ئەو وڵاتانی کە ناوم هینان کارەکانیان وەستاند لە ژێرگوشاری لۆبی ئەرمەنی جگە لە بەریتانیا. و بەریتانیا دوای ئەوە نەوەک بەتەنیا گرێبەستەکانی بۆ فرۆشتنی کەلوپەل و کەلوپەلە سەرەکیەکانی فڕۆکەی بێفڕۆکەوان بە تورکیا نەوەستان، بەڵکو بەریتانیا لە هەمان کادەتوانی پردێک لە نێوان ئۆکرانیا و تورکیا ساز بکا بۆ ئەوەی بتوانن بەیەکەوە هاوکاری بکەن بۆ پێشخستنی فڕۆکەی بێفڕۆکەوان لە ناوچێک کە پێشتر لە قەفقاسیا، کە پێشتر لە شەڕی ئەزەربایجان و ئەرمێنیادا تا بەسەرکەوتووی تاقی کرابووە. ڕۆژنامەنووسی حوریەت دایلی نیوز سەرکان دەمیرتاش کە بە کەسێکی نزیک لە دەزگای میتی تورکی دەناسرێ لە گۆشەکەی خۆیدا لە ڕێکەوتی یەکی ئۆگوستی 2020دا بەو شێوەیە باسە تەرفیعکردنی ریچارد مور بۆ سەرۆکی دەزگای ئیستیخباراتی تورکیا، واتە MI6 دەکات. بە بەرزکردنەوەی مور بۆ سەرۆکی MI6 دەرفەتی هاوکاری لە نێوان دەزگای ناوبرا و سازمانی ئیستیخباراتی میللی تورک میت دەرەخسێ. ئەمە ڕێک ناوەڕۆکی گۆشەی سەرکان دەمیرتاش بوو لە حوریەت دایلی نیوز هەر چەند ڕۆژێک دوای تەرفیعکردن و تەعینکردنی ریچارد مور واتە باڵیۆزی پێشووی بەریتانیا لە تورکیا بۆ سەرۆکی دەزگای ئیستیخباراتی تورکی کە بە MI6 ناسراوە. کردنی ئەوانەی باسی پەیوەندیەکی باش لە نێوان ئیسلامی سیاسی بە تایبەتی ئیخوان و دەوڵەتی بەریتانیا دەکەن. با لێرەدا بە بەڵگە و ئارگومێنتەوە ئەو پەیوەندیانە شی بکەینەوە. دوای ئەوەی دۆنالد ترامپ بۆ جاری یەکەم
کنسولگری خوی کنسولگری امریکایی ل تل اویف گواست و با قدس سرند راکش با بریتانیای هاو پیمانی دیجی دونالد ترامپ درکن هر وها ریکوتنی سهیرات که هولیک بو بو هشنوی اخوان مسلمین لسر دا صلاة لیبیا دا بودزاری یکم للاین بریتانیا و او ریکوتن هم دست پیش خریبو که همیش به گشاری بریتانیا لیو این مشروع کرا و تا دانی پیدا مرا و همو جهان او کاتا نیگران بون لوی که اخوان مسلمین لده صلاتی لیبیا بمینه توا چون که اخوان مسلمین او پیمانی دولتی ترکیا یا و دولتی ترکیا و اخوان مسلمین لیبیا هول ادن ولاته چی دی که بکنه کارگی برهمهنانی پنابرانو به ملیونن پنابر هم لأفریقیا هم لباکوری افریقا هم لروسلات ناوراز للیبیا کوب کنه و لرگی دریا و دریا اسپینا و راست و با آسانی بیان پرنه و اوروپا و اما اش اکرا ببیت چکی چی زور بهیز بهستر لوی پنابرانی سوریا که سال دستی ترکیه دایا و یکیتی اوروپای پی بناسره پی بترسینه همو ولاتانی اوروپا و زوربه ولاتانی جیهانی دوستی اوروپا استنانت ولات عربیه کانیش دجی اوه بون که اخوان مسلمین ده صلاتی هبه لیبیا و یعنیش بو شیوه حتی وکو استا بمینه توا بلا یک لو ولاتانی که سور بو لسر اوی که ده ابه اخوان مسلمین ده صلات بمینه توا و ابه پیوینده چی خوششی لگل ترکیه هبه هر بریتانیا بو و اوش من لریکوتینی سهیرات دا بینی بله لانجام ریفراندومی بریتانیا سال 2016 که به بریگزیت ناسرا و وات درچونی بریتانیا لیچیتی اوروپا بریت ایتر کمالک تابلو و کمالک نیشانه نوی لسیاستی بریتانیا دا درکوتن و دیار لیر دا ناتوانی همیان باز بکن من به تنیا باز یکی چندکم بریتانیا لدوی زنگی زیهانی یکم بدواوا به شیوه که تدریجی و لسرخو دا صلاتی سربازی و سیاسی خوی لرسلات ناوراز بگشتی و لزیهان دا تارادیک لدزدا و حولی دا اوکات لرگای دیپلوماسی و یعنیش گمه مخابراتی کن و جولاندنی هندک هزی لوکالی دجبه هندک دولت اداره قیرانکان بکاو باو شیوه دا صلاتی خوی با شیوه که لشیوه کن بهیالی توا و دوای درچونی بریتانیا لیکیتی اوروپا مترسی او بردوام لای سیاست مدارانی انگلیز هیا او باوکایت که زاران هیا بو لأوروپا لسر اوروبا لدستي بدا و اگر بيتو بريطانيا لكيتي اوروبا بچت دروا ك صوت دروا و بريار دروا همو كار كان توو او كات بريطانيا كان او باو كاتي او برا گوري جاران ك لسر اوروبا هي امبول ريگل اندام بنيا لكيتي اوروبا نامني بو اوا دزگای استخباراتی بریتانیا بردوام لگل ترکیا و لگل اخوان مسلمین و لگل اسلامی دیکی رادیکال هول ادا لرگای مسلمانکان و بطایبتی مسلمان سیاسیکان گیر شوینی لناو اوروپا دا ساز بکا و بو شوی یچیتی اوروپا ولاتانی اوروپا بطایبتی فرنسا فرانسای سیکولار ناراحت بکا و بو شوی بتوانه لکوتایی دا لرگای اسلامی سیاسی گیره شوی بتوانه حکم بسر اوروپا بکا یعنیش اوروپا ناتساری خوی بکا و
روسەکان بەوە ناسراون لەسەرخۆن بە گەرمی کاردانەوەیان تێدا کەمە بەڵام زۆر بکین و نەفرەتیشن ئەوان ئەو مینەی دژمنەکەیان بۆیان دەنێتەوە بە ئارامی و شێنەیی هەڵی دەگرنەوە و دەیخەنەوە ژێرپەی خاوەنەکانیان ئەمە تەکتیکی سەرەکی و سیاسەتی سەرەکی ڕووسەکانە لە هەر شوێنێک لەو جیهانەدا ڕووسیا بجوولێتەوە یان پێشڕێوی بکات دەبینین لەوێ ئەردۆغانێکی لێڕاست دەبێتەوە هەر وەکو باسمان کرد لە لیبیا ئیدلیب قەفقاسیا تا دەگاتە ئۆکرانیا ئەو مینەی ئینگلیز ماوەیەکی درێژە سەر ئێشە بۆ سیاسەتی حکوومەتی ڤلادیمیر پوتین ساز دەکات و ناڕەحەتیشی دەکات دوای قەیرانی خستنە خوارەوەی فڕۆکەیەکی رووسی لەسەر ئاسمانی سووریا لەلایەن تورکیاوە سەرەتا رووسیا دەستی کرد بە دانانی ئابلۆقە بەسەر تورکیا و ئاشکراکردنی فایل و پەیوەندیەکانی نێوان داعش و ئەنقەرە بەڵام دوای کودەتای 16 حوزەیران واتە ساڵێک دواتر پوتین باوەشی خۆی بۆ ئەردۆغان کردەوە ئێستا تورکیا لە سووریا تا ڕەباخ لەوێشەوە تا دەگاتە پەیمانی S-400 هەم هاوپەیمانی تورکیا و هەمیش دژمنیەتی میدیەکانی رووسیا دوای شەڕی قەرەباخ پەیتاپەیتا ئەگەر کەمیش بێ لەسەر ئەو ڕۆڵەی کە ڕیچارد مور بە ئەردۆغانی داوە ئەگەر ناویشی نەهێنن کە وەک گاردیانێک دژ بە هەندێک سیاسەتی یەکێتی ئەوروپا و پەنهاوێشتنەکانی رووسیا بەکاری دێنی دەنووسن ئەوان تەنانەت پێیان وایە مور توانیوێتی دەزگا و دامەزراوەکانی ئەمریکاش بە تایبەتی CIA لەو بۆرەدا ڕازی بکات تاوەکو لە نێوان پەنجەکانیان تەماشای سیاسەتی دەرەوەی تورکیا بکات پرسیارە سەرەکیەکە ئەوەیە ئایا حکوومەتی نوێی ئەمریکا لە ئایندەدا وەک بریتیا دەزگا ئیستیخباراتیەکانی ئەردۆغان دەکاتە گاردیان و شەقاوەیەک لە ناوچەکە بۆ ئەوەی لە بەرامبەر رووسیادا بەکاری بێنی یان بایدن هەر وەکو پەیمانی داوە هەر وەکو چاوەڕێ دەکرێت سیاسەتێکی دیکەی شەفاف و ڕوون دژ بە رووسیا لەلایەک بڕێوە دەبات و کار لەسەر دامەزراوەی کردنی ناتۆ دەکات و پەیوەندیەکانی خۆی لەگەڵ یەکێتی ئەوروپا و هاوپەیمانەکانی باشتر دەکات لێرەدا بەڕاستی دوو بژاردە لە بەرامبەر جۆ بایدنن سەرۆکی نوێی ئەمریکا بەڵام نابێ ئەوە لەبیر بکەن جۆی بایدن لە سەردەمی حکوومەتی ئۆبامادا کە جێگیری بوو خۆی وەکو کەس بەرپرسیاری کێشەکانی نێوان ئۆکرانیا و رووسیا بوو وا دیارە دوای هاتنی بۆ سەرکار جارێکی دیکە ئەو کێشەیە دەبێتە یەکێک لە ئەولەویاتەکانی سیاسەتی دەرەوەی جۆ بایدن و ئەو کاتە گرەو لەسەر پیشەسازی بێفڕۆکەوانی تورکیا دەکات دژ بە رووسیا یان نا جارێ ئەمەیان نازانێت ئەگەر وەڵامەکەی بەڵێ بێ کەواتە لەگەڵ ئەردۆغان سازش لەسەر دیموکراسی و یانیش لەسەر سیستەمی بەرگری S-400 دەکات و ئەکرێ سازش لەسەر کۆمەڵێک کێشەی دیکەش لەگەڵ ئەردۆغاندا بکات بۆ ماوەیەک تاوەکو ئەتوانێ کێشەی ئۆکرانیا و یانیش کێشەی رووسیا چارەسەر بکات ئەگەر ئەو گرەوە لەگەڵ ئۆکرانیا نەکات پرسیارەکە لێرەدا ئەوەیە ئایا ئەمریکا چۆن دەتوانێت خۆی بەتەنیا لەلایەک ڕووبەڕووی چین ببێتەوە چونکە ئەمە سەرەکی ترین سیاسەتی دەرەوەی ئەمریکا ئەبێ و نەک ئەمە بەتەنیا سیاسەتی جۆ بایدن بەڵکو سیاسەتی تەواوی ئەمریکا و ناتۆ ئەبێ کە چۆن بتوانن ڕووبەڕووی چین ببنەوە چونکە هەموو ئاماژەکان باس لەوە دەکەن لە ساڵی 2028 بەدواوە ئیتر لە بواری ئابووری و لە بوارەکانی دیکەش چین بە پێش ئەمریکا دەکەوێتەوە واتە هێزی یەکەمینی جیهانی نابێتە ئەمریکا بەڵکو ئەبێتە وڵاتی چین ئەمریکاش ئەبێتە دووەم بۆیە سیاسەتی دەرەوەی ئەمریکا و بەتایبەتی سیاسەتی جۆ بایدن لە بەرامبەر چین دەبێ بەڵام پرسیارەکە ئەوەیە ئەگەر
نیتوانی لگل هزگلی کی لگل چند گاردیانی کو شقاوی کی وک ترکیا و اردوغان هاو پیمانی ساز بکاو اوان بکار بینه و تکنولوژیای نوی اوان فروکی به فروکوانی ترکیا مبست مکا باسم کرد اتوانه سرکوتینی استراتیجی بدز بینه و اگر امرازکانی او ترکیا یا لگل اوکرانیا جوت نکاو لبرانبر روسیا بکاریا نهینی روسیا ناساری سازش نکا چون لیره دا امریکا بطنیا اتوانه هم روبروی روسیا بیتوا هم روبروی چین بیتوا براستی زاری ولامی او پرسیارا نازنه لسال آینده دا ولامی او پرسیارانا ورده گرینه ولام استا آمانجکان بو او دتن لسالی 2021 دا آوکانی دریای سپی نابتنیا بلکو آوکانی دریای آرام دریای خزر و دریای رش گرم ترده تا سالی آینده کاتیک خوش رزو سلام